خێزانەکان یانەوان ئاچارن کار بکەن بە تایبەتی لەگەڵ هاتنی وەرزی هاوین و داخستنی قوتابخانە و خوێندنگاکە. ئەمەش دەبێتە هۆی لە ناوچوونی بەهرە و ئاواتەکانیان. لە ڕۆژی جیهانی ڕێگری کردن لە کارکردنی مناڵانیشدا کە سوکاری مناڵان داوا لەلایەنی پەیوەندیدار و حکومەت دەکەن گرنگی زیاتر بە مناڵان بدرێت و لە هاویندا لە جیاتی کارکردن خولی جۆراو جۆریان بۆ بکرێتەوە. بەبوونەی ڕۆژی جیهانی ڕێگرتن لە کارپێکردنی منداڵان زۆرێک لە خاوەندوکان و کارگاکان و کەسوکاری مناڵان داوا دەکەن کە حکومەتی عێراق بایەخ بە منداڵان بدات بۆ ئەوەی بەو جۆرە کار دەکەن. بەتایبەتی لە کاتی پشووی هاویندا دەبینین زۆرێک لە منداڵان لە دوکان و کۆگا و بازاڕەکاندا کار دەکەن. ئەمەش دەبێتە هۆکارێک بۆ لە ناوچوونی بەهرە و ئاواتەکانیان. ڕەنگە زۆرێک لەو منداڵانە بیر لەوە بکەنەوە لە پشووی هاویندا بەشداری لە خولە جیاجیاکان بکەن بۆ بەهێزکردنی ئاتی ڕۆشنبیریان و بەهێزکردنی خوێندنیان لە کاتی کردنەوەی خوێندنگادا. وەک خاوەندوکانەکانیش ئاماژەی بۆ دەکەن حکومەتی عێراق وەک پێویست بایەخ بە منداڵان نادات بۆیە پەنا دەبەنە بەر کارکردن لە پێناوی پەیداکردنی قوتی ڕۆژانەیان. باشە ئەو مناڵە لای من ئیشەکات ئەوە ماڵیان لە پەنجا عەلیە کە لەبەی سەف یەکی متوەستەیە داماوە خەرجی مەکتەبی پێ نییە، یعنی پارەی پێ نییە جل بکڕێ، پارەی پێ نییە ژیان بەرێتە سەر. حکومەت ئەتوانێت چی بکا بۆ ئەو مناڵە؟ یعنی ئەتوانێت چی کارێک بکا بۆ ئەو مناڵە کە ئیش نەکات؟ کەسێ بە کەسێک هەڵێ کاکە ئەو تاوانە بووە کە هەڵێ لە برسا ئیکەم کە وتی لە برسا دەبێ حکومەت یا برسێتێکی چارەسەرکە یا لە تاوانەکە ئەفویکە. ئەو مناڵە لە مەکتەبە ئەمەیان خۆی و باوکی ئیشەکەن مانجە لای من بە 700,000 دینار، خۆی و باوکی 300,000 یێ دەنەکرێ خانوو. يعني اگر ايش نكن بجيوي جيان يعني نروح حوت سرخيزان انسان كحوت سرخيزان ببتشي اجي من اللهم عمره ايش كات هم لمحله خلاص ابيت لمشاكل من الله دوايش ابيت مصدر رزق بخوي كخوي قورا ابيت تيجي اگر مكتب تاويش نكات هر ام مصدر رزق يبو امينته وكابيت واستاك يعني ابيت كحرفيه كلم شنا لم شعره خرافي بجيوي جيان من داران كويلي كاركردن دكات تا لەو ڕێگایەوە بتوانن سەرجەم خواست و ئاواتەکانیان بەدی بێنن کە ڕۆژگار لیانی بێبەش کردووە. کەسوکاریانیش ئاماژە بەوە دەکەن لابەر پەیداکردنی بژێوی ژیان و فێربوونی پیشە منداڵانیان فێری کارکردن دەکەن بۆ ئەوەی لە ئایندەدا پشت بە خۆیان ببەستن. باو مناڵە لە کۆڵان ناهێنین لە دەرەوە بۆ سێت و هێنامان لەگەڵ خۆمانە فێر ئیشەکەین. مناڵ کە لە مناڵەوە فێر بوو پێوستی بەوە ناکاتر ئەملاوە و لاکات و كفير كاسبي بو خوي بو خوي بيش كوتو بيا هوايات ما نهمو من على خلقش خاوني بدوائب كوية فير عيشو كارو كاسبي كا لروجي جيهاني بور ريغتن لكار بيكردني من داوان پرسيار خوي لخوي دا دروز دبيت ايا الرواية لغلاتي كبوجاكي سالانا زياتر لا 200 مليار دولار دبيتو من داواني او غلاتيش فنا برنا بر كار كردني روجانو من البنانين لقل بيدا كردني قوتي روجانا دا طای حاج الله کەناڵی ئاسمانی کەرکووک سەردێڕی هەواڵەکانتان